ئەو ئاهەنگە بۆ هەردوو برای زێدازیزم کاکە ئاکامی باداوان و کاکە ئابۆ سەیداوای خۆشەویست لە وڵاتی بەریتانیای بۆ هەردوو خۆشەویستەیە کاکە ئاکام و کاکە ئابۆی خۆشەویست ڕێکەوتی 23 11 2021 ها ئەرچی فلم بەرداریەکەی دەکەوێت سەر شانی کامێرەوان کاکە هەڵمەت منتک دەست و پەنجە و ڕگژەت مامە زانیار کوردی دەنگی زوڵاڵی کاکە ئەمە بەردۆ بە هاوکاری براتان ئامانجی زیبا ڕێکەوتی 24 11 2021. ئایندەی عاشقی تۆمە چیتر نەماوە مەودام بێئاگامە لە خۆشم سەرێک و هەزار سەودام دنیام لەلا تاریکا هەمیشە من لە شەودام هەموو دەقە و سەعاتێ هەر لە خەیاڵی ئەودام بە خەیاڵیش بیگەمێ لە ناو خۆشترین زەودام بە خەیاڵیش بیگەمێ لە ناو خۆشترین زەودام. ئای هەمووی لە داخی تۆیە دڵم سوتاوە زاڵم هێندە بێوەفای گوڵم پشتم چەماوە زاڵم. ئای هەرچی خۆشی و شادیە لە دڵم نەماوە زاڵم فرمێشتی چاوەکانم دەڵێی کانیاوە زاڵم چەندین نامەم لە بۆت نارد جوابت نەداوە زاڵم کۆشتی حەز و ئاواتم خراپ ڕوخاوە زاڵم قەد و باریکی جوانت دەڵێی لاولاوە زاڵم لەبەرچی ڕوحمێ ناکەی بەو دڵەدا ماوە زاڵم لەبەرچی ڕوحمێ ناکەی بەو دڵەدا ماوە زاڵم. هەزار ماشەڵا جوانە و زۆر جوانە شکل و شێوەی ئاوات و ئارەزوومە و ماسکەمە و کوڵم و لێوەی دوایەش دەستم بگێڕم لەو دوو هەنار و سێوەی چەندی لە باڵای جوانم ئەو زووتە گوارە زێوەی شێر بم لۆ بەژنێ باریک داویانە بەو شەپڕێوەی دەڵێم سەرم هەڵبگرم بچمە ئەو دەشت و شێوەی بە هیچ شتێ ساڕێژ نابێ داخی ئەو دڵە پەشێوەی بە هیچ شتێ ساڕێژ نابێ داخی ئەو دڵە پەشێوەی. ئەی پیاو دەکا بە دێوانە لار و لەنجە یاری من پیاو دەکا بە دێوانە لار و لەنجە یاری من دەناڵێنم دەسووتیم بۆ ناویەتی ماری منێ. ئەی هەر هەمووی لە داخانە ناڵین و هاواری من لەبەرچی ڕوحمێ ناکەی بە خەم و هازاری من دەڵێی گەڵای پاییزە زەرد بووە ڕوخساری من هەتا ڕۆژی مردنێ هەر ئەتۆی هەر تۆی ئەوینداری من ئەگەر ساتێ لێم دووربی نامینێ قەراری من بۆ ئاکام باداوەی هەر تۆی کەس و کاری من بۆ ئاپۆی سەیداوەی گێم دەبەندی زاری منێ. بەدڵی خۆم خۆش دەوێی دەردت لە من شەمیران ئەو گەر نەزەردە جوانم لە بۆ مەرجان و لیران ئەمن پێت دەڵێم دۆست و تۆش پێم بڵێ دەستگیران. ئەخوایە لێت بەدوورکە نوشتە و زاد و سائیران حەولە لە بۆ داخوازیت بنیێرم شێخ و میران تەنیا تۆ مەڵبژاردیا لە ناو چەند قەوم و تیران ئەو شۆلۆ دێمە ژوانێ باشەق بەندەر و زیران دادەنیشین دوو بە دوو دەکەین ڕاو و تەکبیران تێرد لامێز دەگرم لە ناو باغی هەنجیران ئای چەند خۆشە ڕاکشێن هەردووک لەسەر عەسیران لە مێژە دێوانەی تۆم دەناڵم وەک ئەسیران ئەویش قەت گرفتارم هەر وەک دیل و ئەسیران جوانی وەک تۆم نەدیتیەم لە بەختیاری وەزیران دەست هەڵناگرم لە باڵات بە شێخ سەعیدی پیران لەسەر بەشنێ باری کرد بمبەستن بە زنجیران یان وەک ئیمامی هەمزە سینگم شەقکەن بە شیران ئاکامی باداوەی بچیە ڕێزی وەزیران لەگەڵ ئابۆی سەیداوەی دەکەم ڕاو و تەکبیران بۆ ئاکۆ ئاکامێ و دەکەم ڕاو و تەکبیران دەکەم ڕاو و تەکبیران. زۆری لێ پاڕامەوە وتم دڵ دەگری بێتۆ ئەو دڵەی من ناتوانێ خەم لە دڵ هەگری بێتۆ. ئای لە پاش جوانی تۆ گوڵم خۆ بەندە دەمری بێتۆ هەر وەکو گەڵای پاییز دەوەری عومری بێتۆ وەک بولبولێک لە قەفەس ناتوانی بفڕی بێتۆ دایم مەست و خومارە نامینێ سەبری بێتۆ ئەگەر تۆ لە لای نەبی خەم دەستی دەگری بێتۆ بۆ ئاکام باداوەی گەعدەی بۆ دەکا بەندۆ ئەو سەیداوەیە خۆش بێ تەک بێ بەڵا بێ ئاپۆ لە بۆ ئاپۆی سەیداوەی بابەت بۆت نەکا ڕۆڕۆ مامسەی جوانی دەڵێ دەتەقێ وەک میلانۆ. ڕۆیشت و بەجێیەشتم من بە تەنیا مامەوە لە دووری بەژن و باڵای بوومە مۆمتاوامەوە پێم گوت جوانێ جێمێڵە زۆری لێ پاڕامەوە بێوەفا بوو جێیەشتم ئاوڕی لێ نەدامەوە ئێستا تەنیا و داماوم کەس نایە بەلامەوە ژیرم خواردووایە بەدەست ئەم دڵە نەفامەوە خۆزگەیم شەو دەمردم بەڵکو دەعەسامەوە گەر نمازەکەن یاران ئەگەر نەگەڕامەوە لە دەست یاری بێوەفا مردم و ژیامەوە ئەو ڕۆژانەی لەبیر چوو لە دەوری دەخولامەوە شەوێ تاکو بەیانی لەگەڵی دەمامەوە ئێستاش تەنیا و داماوم بەدڵێکی پڕزامەوە باداوانم پێخۆشە بە کاکە ئاکامەوە بۆ بۆی سەیداوەی هەست دەکەم عەسامەوە لەگەڵ بەندۆی بۆی دەڵێن بە شعر و ئیلهامەوە ئەمن و عەمە بۆی دەڵێن بە شعر و ئیلهامەوە. ئەی ئەگەر ساتێنت بینم خوایە کوێر بێ چاوی من هەرچی خەم و مەینەتە بکەوتە هەناوی من. ئەی ڕوخسارت دەشواتەوە فرمێشکی لافاوی من بۆچی جواب نادەیەوە چات و نامۆستاوی من گیرۆدەی جوانی تۆیە ئای لە دڵی داماوی من خۆماڵت خرانابێ یەکجار بینی ناوی من بۆ هاکام باداوەی فەقەت ئەتۆی چاوی من دۆستم ئاپۆی سەیداوەی بۆ تۆیە سڵاوی من پایەدار بێ ئاپۆ بۆ تۆیە سڵاوی من. ئای چاوێکم نەدیتیە وەک چاوت قەمەریبی، هیچ لێوێکم نەدیتیە وەک لێوت شەکەریبی. ئەوەی لە تۆ جوانتربی دەبی عۆری و پەریبی، سەرخۆشە هەر لۆ نەشەی دایمەن بەرامبەریبی. هیچ جوانێکم نەدیتیە وا جوان و عەبقەریبی، باوەڕ ناکەم کەس وەک من عاشق و دولبەریبی. پێی دەڵێم خۆشەویستم نەکەی لێم بێبەریبی، بەجێ مێڵە بێکەسم با نەمرم لە غەریبی. هیچ کەس نییە هێندەی من بۆ باڵت مشتەریبی، لەگەڵ تۆدا بە هیوای ژیانی ئەوسەریبی. لەو خودایم داوایە دوور لە مقەدەریبی، هەموو ژیان شادی و خۆشی و بەختەوەریبی. شێ دۆستی ئاکامبی مەعاڵە زەرەریبی، ئەو ئاکامەی باداوان دوور لە مقەدەریبی. شێر بما بۆی سەیداوەی ئەو کەوتۆتە غەریبی، ئەو کەوتۆتە غەریبی. نازانم لەبەر چییە لە من دووری هەوماوەی، هەزار پیاویشیەت دەکا گەر هەڵدێنێ و چاوەی. ئای لەبەرە هەو بەژنەی دەمرم جوانەوەچی لاولاوەی، لەبەرە هەو لێوەی دەمرم شیرنەوەچی پاقلاوەی. دەڵێی گوڵی باخانە زولفی جوانی ڕازاوەی، جوانی وەک تۆی لێ نییە لە ئیسکان و مەتکاوەی. زولفی دەڵێ هاوڕیشمە جوانە و زولفە خاوەی، گەعدەی ئاکام باداوەی هاتمە گەعدەی و پیاوەی. چاوی ڕاستەی بەندۆیە کاکاکامی باداوەی، ڕێزی تایبەتیم هەیە لە بۆ ئاپۆی سەیداو، ئای لە بۆ ئاپۆی سەیداوەی. لەبەر ئەو بەژنە دەمرم هەڵچۆ وەک دەرچناری، لەبەر ئەو مەمکە دەمرم خڕاو وەکی هەناری. سەر کوڵمە سوور جوانە بوویتە گوڵی بەهاری، جوانە چاوی بە خوماری دەڕوە بە لەنجە و لاری. سەرخۆشە هەر لۆ نەشەی تێردانیشی لە لیاری، دڵدارم خۆشەویستم پێم بڵێ لە چی بێزاری. عەشق و خۆشەویستی تۆم چۆتە خوێن و دەماری، تا مردن جێت نایەڵم دەزانم وەفاداری. لە دووری بەژن و باڵت دەژیم بە دەردەداری، فرمێسک لە چاوم بێوەشی جۆگە و ڕووباری. ئاگەر ئەو کچەم نەدەنێ نەعلەت لە کەس و کاری، دەترسێم لە یەکمەکەن هەر بە زۆری و زۆرداری. بە زۆر بە بووچی بیبەن بیدەن بە کوڕی خاری، هاوار دەکەم خودایە تۆ غەفور و قەهاری. هەر کەس و دڵان لێک دەکا نەمێنێ ئاسەواری، بۆ ئاکامی باداوان با بمێنێ بۆ یادگاری. بۆ ئابۆی سەیداوەی خۆ لێی ناکرێ ئینکاری، ئاکامی دەدوێنم لە جێی گشت کەس و کاری. لە خۆشییا بۆیە لێ ئیدە بە زەڕب و تاری، لەگەڵ ئەمە بەندۆیمە هەر بەندی لێ دەباری، هەر بەندی لێ دەبەواری. نەسەرخۆشم نەجێژم من حەشقی گەلاوێژم، نەسەرخۆشم نەجێژم من حەشقی گەلاوێژم. هەمووی بۆ جوانی تۆیە هەگەر بەندان دەبێژم، ناوێرم بڵێم ماچەک دەڵێ دەشچێ دەستنێژم. هەمووی بۆ جوانی تۆیە فرمێشتی چاو دەڕێژم، لە باخی ئەوینداری گوڵی خۆزگەم دەنێژم، لە باخی ئەوینداری گوڵی خۆزگەم دەنێژم. ئامادەم لەسەر باڵە گەورە و گچکەی بنێژم، بە ماچی لێوت نەبێ قەت نابێتن ساڕێژم. بۆ ئاکامی باداوەی جوانی لە بۆ دەبێژم، ئەوڕۆ هەرچێ بزانم لە گەعدەی تۆ دەیبێژم، لە گەعدەکە دەیبێژم. Thank you. بەژنان دەمرم هەڵچۆوەکو نەمامی ئەو تیرەی لە زەرگدام قەسا ڕێژ نابیزامی ئەو کاتەی تۆ لە لامی هەز دەکەم بە ئارامی ئامازیاخی تۆی نەبی قەت ناگا بە ئارامی لە دووری بەژن و باڵت مەستم بە بەردەوامی دەسان لاگرم لە باڵت لەگەر بڵێنی ئەدامی هەتا ئەو ڕۆژەی دەمرم لە پێستنەوە لە خامی دەترسێم لە یەکمان کەن بە نەزانی و نەفامی بە زۆر بە بوچی بیبەن بیدەن بە کوڕی مامی پێی دەڵێم خۆشەویستم ئاز ناکەم بە ئارامی ئامازیاخی تۆی نەبی مردنە سەرەنجامی بەخوای گەر بۆ من نەبی بۆ چێبی لێی عەرامی حەز دەکەم حەڵاڵم بی هەر بە شەرعی ئیسلامی ئەو گەعدەیەی بۆ دەکەن شادی خاڵاکامی ئاکامی باداوان چاومە بە بەردەوامی نۆ مانگ لە مەعەد هەیبوو ئازاد بوو سەرەنجامی بۆ ئابۆی سەیداوەی بە هەیبەت و بە سامی تا خاکی بەریتانیای زۆر دەگرم ئیحترامی زۆر دەگرم ئیحترامی. ئەوەی من بۆ یارم کرد مەزنون بۆ لەیلای نەکرد ئەوەی من بۆ یارم کرد مەزنون بۆ لەیلای نەکرد لە نێو درامای تورکیدا حومەر بۆ ڕەشای نەکرد یارم زۆر بە وەفا بوو ژیانی پاشای نەکرد پارە و ماڵی دنیای هەر هیچ تەمەشای نەکرد لە پێناو من حیسابی لۆ باب و برای نەکرد چەند جاران ناردمە داوای بابی تەمەنای نەکرد هەزار ڕدێن سپیم نارد حیسابی مەلای نەکرد هەستام چوومە کەرەکێ مەلا عەلیش چای نەکرد بابی گەلە بێدین بوو قەت ڕووی لە تەقوای نەکرد حیسابی لۆ حەدیس و ئایەتی خودای نەکرد بۆ گەیشتنمان بە یەک بابی هەر ئیمزای نەکرد بۆ هاکامی باداوەی ئەو بەندم بۆ ویجود کرد لە بۆ هاپۆی سەیداوەی لە بۆ تو دەبم بە پرد لەبەر خاتری جەنابت ئەوڕۆکەوە گەعدەم کرد ئەوڕۆ هەو گەعدەمان کردن.